سرتا ئەوی ئەمڕۆ پەرلەمانی عراق کردی سەرکەوتنێکی گەورە بوو. ئێمە بە ناوی جوڵانەوەینەوەی نوێ پیرۆزبایی لە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەین کە بەڕاستی ئەمڕۆ پەرلەمانی عراق سەلماندی کە داکۆکارە لە مافی هاوڵاتیانی هەرێمی کوردستان و عێراق بەگشتی ئەوانەی کە تەزویریان کرد بە تایبەت ئەگەر لە هەرێمی کوردستانەوە دەست پێ بکەین دوو حزبی جووت بنە ماڵەکە ویستیان بە تەزویرکردنی دەنگی هاوڵاتیانی هەرێمی کوردستان بە گۆڕینی خواست و ئیرادەی تەزویرکردنی خواست و ئیرادەی هاوڵاتیانی هەرێمی کوردستان نەتایجی هەڵبژاردنەکان بگۆڕن، بەڵام وەکو دیارە سەرکەوتوونە بوون. دیارە ئێمە بەڕاستی ئەمڕۆ پیرۆزبایی لە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەین بە بۆنەی دەرچوونی ئەو بڕیارانە و دەرچوونی ئەو یاسایە لە پەرلەمانی عێراق. دیارە ئەمە دوای هەوڵێکی زۆری لایەنە ناڕازیەکان بوو لە هەم لە پەرلەمانی عێراق هەم لە هەرێمی کوردستان بەگشتی، و بەتایبەت ئێمە وەکو جوڵانەوەینەوەی نوێ و ئەو هەوڵانەی کە سەرۆکی جوڵانەوەینەوەی نوێ لە دای لە ماوەی ڕابرد و بە چوونی بۆ بەغدا و بە بینینی زۆربەی سەرکردە سیاسیەکانی عێراق و سەرۆکی لیستەکان و بەتایبەت سەرۆکی ئەنجومەنی وەزیران و سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق و هەموو ئەو هەوڵە بەردەوامانەی کە لە ماوەی ڕابردوودامان و ئەو هەوڵە نێودەوڵەتیانەی کە جوڵانەوەینەوەی نوێ دای لە ئاستی نێودەوڵەتی لەگەڵ ئەمریکا و ئەوروپا و کۆمەلگای نێودەوڵەتی بەگشتی و ئەو هەوڵانەی تر کە لە ئاستی تر لە ناوخۆی عێراق هەتا لە هەرێمی کوردستان درا بە تۆمارکردنی سکاڵای لە هەر چوار پارێزگای هەرێمی کوردستان و تۆمارکردنی سکاڵا لە بەغدا و هەتا لە دادگای فیدرالی. ئەمە بەڕاستی هەوڵی هەم لایەنە سیاسیەکان ئەو لایەنانەی لە دەرەوەی پارتی یەکێتی بوون هەوڵی هەمویان بوو و هەوڵی جوڵانەوەی نەوەی نوێ بوو وەکو هێزێک و پێی وایە کە ئەو تەزویرەی کراوە و ئەو خروقاتێک کە لە دوازدەی پێنج ڕوویداوە زۆرترین زەرەر بەر جوڵانەوەینەوەی نوێ و بەر لیستینەوەی نوێ کەوتووە.